سبارت با یاسای چاکسازی لاموچه و درمال و خانشین امتیازکانی ترکیه که لو بلین یاسانی که لکابینه نویم لطورتیوی چاکسازی در کراو تیبین یکانی ما لسر او جوزیکن و یاسا برمبنای راپورتی دو راپورتی انجمنی وزیران وروا راپورتی چی دسته دست پاچه که ئەوەی کەمە بۆ مان دەرکەوتو تا و کوێستا جێبەجێکردنی ئەو یاسا زۆر بە خاوی دەڕوە و لە هەموو دامەزراوەکانش بەیەک ئاستکاری لەسەر ناکرێت بە تایبەتەوەی کە پەیوەندی بۆ وەزارەتی پێشمەرگە و ناوخۆ و مەسەلەی خانەنشینی هەیە بە تایبەت لەویش لە باڵەکان لە سەربازیەکان تاوە کوێستا کەمترین کاری لەسەر کراوە بۆیە یعنی ئەوە لە کاتێکدا زۆرترین گومان لە هەبوونی بڵێن موچەخۆری نایاسایی وەروە چەند موچەی و بڵێن بندیوارەوە پێ دەگوترێت لەو دامەزراوانەیە بۆیە گرنگگە حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی پێشمەرگە و ئەنجومەنی وەزیرانی چونکە وەزارەتی پێشمەرگەش ئەوان دەڵێن ئێمە هەنگاومانە بەڵام هاوکاری ناکرێن پێویستە لەو دامەزراوە جێبەجێ بکرێت خاڵێکی تر بە جێرەی یاساکە پێویستە حکوومەتی هەرێمی کوردستان و ئەنجومەنی وەزیران سێ مانگ زارگ راپۆرتی بداتە پەرلەمان کورسان لەسەر ناوەڕۆکی ئەو یاسا تاوە کێسا تەنها دوو راپۆرتی داوە لە کاتێکدا دەبووە سێ راپۆرتی بدا باە کەگەر بە سێ مانگ بووە و خاڵێکی تر تاوە کێسا سندوقی خانەنشینی فەرمانبەران کە لە چوارچێوەی یاساکە دەبێت کارا بکرێت و تاوە کێسا کارا نەکرایتەوە سندوقەکە پێم وایە بەشێکی گرنگە و یاسایە کە گەرە سندوقا بێت خانەنشینە موچەکان زامن دەبێت و ئەو پارێکە لە فەرمانبەران دەجێردێتەوە دەچێت ئەو سندوقە کە تاو کێستا گوتم کاران نەکراو خاڵێکی تر دەربارەی جێرانەوەی قەرزەکانەکە بەهەمان شێوەش لە یاساکە ئاماژە کراوە کە دەبێت ئەو قەرزان لای بازرگانان بجێردرێتەوە